دەرونیم زۆر مەسەدوون مرتاعە زۆر پێخۆشحاڵم بەو ئیشەی لە پاش دەوامی خۆم ئەرکی خۆم کە ئەرکم تەواو بوو لێرە دەست دەکەین بە دروستکردنی تابوتاکانیش و بێسنوورە بۆ هەموو گوندەکان مەسەن بۆ نمونە گوندێک هەیە سێ قەبستانی هەیە و هەر سێ قەبستانەکان دابین دەکەن و خێرخوازیش هاوکارمانەکەن لە هێنانی پێداویستەکانی تابوتۆک و بیارسی چیمەنتۆ چەگل و قوم و حتا وەکو مەسەلەن سنووری عازی ئۆمەران و لای سیدەکان و دەڤەری بارزان و قەزای ئاکرێ و سنووری زۆربەی گوندەکانی دەوروبەری ئەورێرش دابینکە و قەزای شەقڵاوە و قەزای هەریر و گوندەکانی بە کامل دەرونیم زۆر مەسەدوون مرتاعە زۆر پێخۆشحاڵم بەو ئیشێکی خۆشە لۆ من و بە تایبەتی ئەو دۆست و برادەران دێن هاوکاری مەکەن زۆر مرتاعە دوو بەش تقریبان سێ بەشم ژیانی خۆم تەرخان کرد لەو ئیشەی